خۆشەویستم گوڵەکەم گوڵی باخچەی ژیان گوڵی باخچەی ژیان خۆشەویستم گوڵەکەم گوڵی باخچەی ژیان گوڵی باخچەی ژیان بزانە کە دڵداریم بێ حەسوود و ڕیان بێ حەسوود و ڕیان بزانە وەشقەمان لە عالەم جیان لە عالەم جیان بزانە وەشقەمان لە عالەم جیان لە عالەم جیان. لێم ببورە ئازیز جێمێشی یەکجاری جێمێشی یەکجاری لێم ببورە ئازیز جێمێشی یەکجاری جێمێشی یەکجاری بەس دڵم لە لاجا بۆ یادگاری بۆ یادگاری بۆ یادگاری بۆ یادگاری بۆ یادگاری بۆ یادگاری. بۆ وات کرد لە خۆڕای جێ دێشم بە تەنیای بۆ وات کرد لە خۆڕای جێ دێشم بە تەنیای لە دوای تۆ سەری یەڵدا دەرد و خەم و ڕسوای لە دوای تۆ سەری یەڵدا دەرد و خەم و ڕسوای لێم ببورە ئازیز کەوا دوورین لە یەک کەوا دوورین لە یەک لێم ببورە ئازیز کەوا دوورین لە یەک کەوا دوورین لە یەک جار جار بە چلک گرام بنێرە وێنەیەک بنێرە وێنەیەک بنێرە وێنەیەک بنێرە وێنەیەک بنێرە وێنەیەک بنێرە وێنەیەک. ماڵەکەمی بژی مامۆستاران بژی مامۆستا ناسیر بەگی تایبەت بۆ خەڵکی بەشەرەفی نەنە تایبەت بۆ جوانەکان نەنە تایبەت بۆ تەواو میوانەکان ماشەڵا بڕۆ ماشەڵا ئیلبای ئادەی سێڕای بەمبەییە بەمبەیی دەی دەی ماڵەکەم ئیلبای کورە گیان گیان دەی ماشەڵا ئەها یاڵا سەدای ماڵەکەم ئا ئەوە. باه باه باه. ماشەڵڵا چی دەکەی ئیدباگ. کەمی. دەی وەرن یاران چاو لێکەن مانگم لە پەردە دەرات وەرن یاران چاو لێکەن مانگم لە پەردە دەرات پێ ناچێ ئەڵوەدا بێ بە حوسن و بە نەزەرات بە خورشیدی خاوەرات مانگ و شەمس و قەمەرات ئەی کە خورشیدی خاوەرات مانگ و شەمس و قەمەرات جگەر خوێنە بێ تۆ لاچن بەندی جگەرات. ئەی ڕۆژی حاڵگەردانی ما بۆم دەبێ بە بەسەرات شیرینی کەی خوسرەوا بۆ خۆم دەبم بە فەرات ئەی بەهاری تەمەندانا گوڵ و دار بۆی بە بەرات ئەتۆ دار بە من گەڵات ئەتۆ زێڕ بە من تەڵات لە خوای دەپاڕێمەوە ببمە پەروانەی باڵات ئەی دۆستی بەدڵم یەڵدایە بۆ من بێ دەرد و بەڵات. ئەی دۆستی بە دڵم ئانیایە بۆ من بێ دەرد و بەڵات بۆ تەنها شەوێ جێم کا شەوێ بێمە سەر جێگات بێ مەعاش دەوامەکەم ڕادەوەستم لە دەرگات ئەی شەکەی یەشا مناڵی عەیبە بکەی دڵاری عەیاری تۆ عەیاری عەیارە بیست و چواری عەیاری تۆ عەیاری عەیارە بیست و چواری بابا. دەی ماشەڵا یاڵا بژی مامۆستاران بژی مامۆستا ناسیر بەگی تایبەت بۆ ئەندامان نەورۆز موزیک ماشەڵا تایبەت بۆ کورد فیلم بۆ هیوای مەحمودیان تایبەت تایبەت بۆ هیوای مەحمودیان بۆ کورد فیلم تایبەت دەی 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 شا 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 یا دەی هەلە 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 دەی ماڵەکەمی ئا ئەوەسە. جوانیت کەم دنیام لێ کەوتە گومان هێندە وەسفی جوانیت کەم دنیام لێ کەوتە گومان تەواو لە خۆم بێزارم دەفتەر و قەڵەم دڕا ئەی نامەکانم هەڵگرتوون تۆ نامەی منت دڕان سەر و ماڵم لە دوا چوون ناومت بە دنیا زڕا دەی تۆ وات کرد لەو بەینەمان کە وەها لە یەک چڕان زۆر یەک لە وێنەکانت ئێستاشم لە باخەڵە ئەی عالەمت لێ سەرسامە جوانیتا لە بەر دڵان هەردەم بۆ دەچریکێنم وەک بولبولی سەر چڵە دەی دەست و قاچت لێ بەستووم بە زنجیر و بە قوفڵان ئەوەندە نازەنینی جوانیتا لە بەر دڵان ئەی چەند کێشە مناڵی عەیبە بکەی دڵاری. ئەی چەند کێشە مناڵی عەیبە بکەی دڵاری عەیاری تۆ عەیاری عەیارە 24ی عەیاری تۆ عەیاری عەیارە 24ی. اللە اللە بژی مامۆستا ناسر بژی مامۆستا ئارام تایبەت بۆ میوانەکانی ئیلام تایبەت بۆ میوانەکانی ئیلام میوانەکان سلێمانی یاڵا هەلا ماشەڵا. اللە ماشەڵا ئیلبایک چی دەکەی؟ قەزاد لە من گوڵباران شازادەی گژ نازاران قەزاد لە من گوڵباران شازادەی گژ نازاران کە قسان دەکا بە زاران وەک کەمان شەو سێتاران کە قسان دەکا بە زاران وەک کەمان شەو سێتاران پەنجەی دەڵێی مەڵحەماتی مەردەکا بیماران لە جوانیت کەم نابێ بووم بێ یادەرێ ئێواران. ماڵەکان مالکی چاومی تا ئەوەیە ماشەڵا. لە جوانیت کەم نابێ بۆم بێ گۆشە و کەنارن لەو بەندەی من حاڵی بن هەموو سەرمایەدارن سەروەت پوڵ و پارە نیە دینار لەگەڵ دولارن سەروەت خۆش ڕابواردنە ساتێک لەگەڵ نازارن. گیان گیان ماشەڵا بژی مامۆستا. سەروەت خۆش ڕابواردنە ساتێک لەگەڵ نازارن گەر یاری جوانت نەبێ با بمری لا بنارن گەر یاری جوانت نەبێ با بمری لا بنارن بەڵام تاقانەکەی من سەر تۆپە لە گشت شارن کە بە عیشوە دێ و دەڕوا دادەکا شاکارن. کاتێ گۆزەی پڕ دەکا لە کانی و لە ڕووباران خۆی دادەنێوێ بۆ گۆزەی دەبینم دوو هەناران فرمێسک لە چاومدا دادەکا چێ وەک باران فرمێسک لە چاومدا دادەکا تێ وەک باران ئەو گوڵەم ڕازی نابێ بۆ جێژوانی ئێواران یادی شیروان عەبدوڵڵا ئێستا بە یادی جاران. ئێستاش بە یادی جاران. ئێستا بە یادی جاران دەمەو دەمی ئێواران ئێستا بە یادی جاران دەمەو دەمی ئێواران بەو شەقامەیدا دەڕۆین پڕن لە یادگاری جوان بەو شەقامەیدا دەڕۆین پڕن لە یادگاری جوان. ماشاءاللە. تایبەت بۆ کاناڵی شارەکەم مەریوان تایبەت بۆ کاناڵی شارەکەم مەریوان سڵاو لە کاناڵی شارەکەم مەریوان تایبەت. هەر چەپی هەر چەپی لای لۆ تۆزەکەن هەر چەپی. یاڵا یاڵا تایبەت بۆ سەبەردار تایبەت بۆ مەهیار موزیک تایبەت بۆ مەهیار موزیک گەی گەی. ئەم گۆرانیە لەلایەن ئەندام کۆڕی مۆسیقای نەورۆزی مەریوان پێشکەشی ئەکەم بە شارەکەم مەریوان بە هەموو ئەندامانی شارەکەم مەریوان بۆ کاکە سەیوانی خۆشەویستی گوڵ بۆ کاکە داودی بەڕێز جێگەی خاڵی بۆ کاکە سەیوانی بەڕێز تایبەت. خەرمەنی ئەرخەوانی بێریا بەرخەوانی خەرمەنی ئەرخەوانی بێریا بەرخەوانی شازادەی بە عینوانی خنکاوم لە تینوانی تیری لە نێو کەوانی بۆ. جەرگی من ڕەوانی، تیری لە نێو کەوانی، بۆ جەرگی من ڕەوانی. تۆ جنونی ئینسانی، وەختە بمکەی ڕەوانی، هەرچی من سەرنجدم، ئەتۆ وەک ئێمە وانی. هەرچی من سەرنجدم، ئەتۆ وەک ئێمە وانی. حۆری فریشتە و پەری، ئەتۆ یەکێک لەوانی، من لە دەریای ئەشقی تۆ فێر بوومە مەلەوانی. ماڵەکەم بژی مامۆستا. سینەت کوێستانی لەندا، ئاوی لێوانت کانی، زوڵفت وەکوو سێدارەن لە گەردنم ماڵانی، دڵێ یەسمی خۆشناڵە خرینگەی گوارەکانی، برۆت سلاحی سوارە ئەبژۆڵت تیرەکانی، گەردنت کێلی شەهید شەهیدی کوردستانی. نابن بە یەک هەناسەت سەد کیژە هەندەرانی، بۆ هێندە شۆخ و جوانی بەڕاستی دلی دڵانی، دەیوت تۆ کاڵەک خۆری یا بێسان ڕەنکامیانی، پێم وت ئارام لەبەر تۆ سووتاوە هەموو گیانی، جێژوانی شەوم بێ تۆ دەبێ بە کامەرانی، چاک بۆتەوە لەگەڵ تۆ لکن دەم و زبانی. ماشاءاللە. چی دەکەی ئینبا سەماڵەکەمی ئەها وەسەی. یاڵا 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 یا حەزۆڵا دەی ماشەڵا دەی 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 ڕامتیم تایبەت بۆ مامۆسارم بۆ ئاوات بۆکانی دوو تایبەت ڕامتیم بۆ مامۆسارم بۆ ئاوات بۆکانی دوو دەی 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 دەی. ماڵەکەم ئیلبایک کوڕی گیان ئەوەیە دەست و پەنجە یاڵڵا گشتی دڵقەکەیا پێوە گشتی تازەیە کەی کەی. دەی ماشەڵا بەشیر بایک گیان گیان سڵاو سڵاو بۆ جوانەکان مەریوان کورە سڵاوتان لێبێ فقط مەریوان فقط مەریوان یاڵا دەی ماشەڵا تایبەت بۆ میوانەکان ئیلام میوانەکان شماڵ میوانەکانی هەولێر بەخێر بێن گشتان سلێمانی گشتان بەخێر بێن دەی. سەماڵەکەمی ئەوەسەی ئەها دەی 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 نەمری هیوای مەحمودیان بۆ کاکە سەربەست کوردستان فیلم بۆ کاکە خالی پەناهی سەرەڵ فیلم. تایبەت بۆ پەیجی کوردیش تاک بۆ خاڵە زانیار کوردیش تاک تایبەت زانیار فەقە زانیار دەی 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 دەی. دەی نازدارم کوانێ قەول و قەرارت، نازدارم کوانێ قەول و قەرارت، کوانێ چی لێهات شەرت و بڕیارت، کوانێ چی لێهات شەرت و بڕیارت، بێ وەفا دەرچووی نابم بە یارت، بێ وەفا دەرچووی نابم بە یارت. ئەی مەلەنگێ مەلەنگێ بیلەنگێنەوە، مەلەنگێ مەلەنگێ بیلەنگێنەوە، چۆپیەکەی دەسێ بێ سوڕێنەوە.